چی سەبارەت بە دیاردەی توندوتیژی خێزانی خۆکوژتن خستەڕوو. بەپێی لێدوانێکی سەرۆکی ناوەندەکە حاڵەتەکانی توندوتیژی خێزانی خۆکوژتن لە کەرکووک بەراورد بە ساڵانی ڕابردوو، ئەو کەیسانەشی کە لە ناوەندەکەیاندا تۆمار کراون زیادیان کردووە و لە شەش مانگی یەکەمی ساڵی 2015 حاڵەتی خۆکوژتن لە هەردوو ڕەگەزی نێرومێ تۆمار کراون. داوەشی لە حکومەت ویلایەنە پەیوەندیدارەکان کرد کاری جددی بۆ ڕێگریکردن و کەمکردنەوەی ئەو حاڵەتانە بکەن. ناوەندی هیوا بۆ ڕێنمایی خێزانی تشکمان کردە سەر ئەم حاڵەتانەی توندوتیژی ئێستا کە لە ناو شاری کەرکووک هەیە، کە بڵین مقارنەمان کرد بۆ ساڵانەی پێشوو. ئێستا کەسیرەکەین بڵین لە شەش مانگی یەکەمی 2015 کە ئەو حاڵەتانە بەرەو زیاد چووە. دووسمان تیشک بکەینە سەر ئەوە، هەتا حکوومەتیش هەتا لایەنە ڕاگەیاندن و هەروەهاش ڕێکخراوەکانی تر هەتا بتوانین کار بکەین لەسەر ئەم حاڵەتانە پێکەوە. بۆیە هیوادارم ئەو بڵین ئەم حەلانەی کە خۆمان داناوە لە بڵین لە نۆ خاڵ دانراوە، ئەمە خاڵی بڵین خاڵی سەرەکین کە هەتا بتوانین ئەم کێشانە حەل بکەین. حکوومەت ئاوڕێکی گرنگی لێبداتەوە بە زووترین کار بەڕێوەبەری سایلۆی کەرکووک سایشی ڕۆڵی ئیداریی پارێزگای کەرکووکی کرد.